لناوەڕاستی مانگی ڕەمەزانین و جۆش و خرۆشی خەڵکی بەردەوامی هەیە لە مانگی ڕەمەزان. هەروەکو چۆن خواردنی بەربانك بەتایبەتی ئامادە دەکەین بە هەمان شێوە خواردنی پاشەویش زۆر بەتایبەتی ئامادە دەکەین. ئەو ڕۆمەتبەخەکەمان لە گوندی پێڕەشە و شێف خواردنەکی زۆر بەتام حازر دەکا لە بۆ پاشەوێ. خواردنەکەمان هێلکە بە کوارگە لەگەڵ زەڵات. خەڵک زیاتر لە بۆ شێوێ چ سەوزە و چ میوە چی دەباتن؟ زیاتر لە بۆ پارشیوانە کە چکە مەلێرینە هەتا ساعت یەک و نیوانە زیاتر سەوزەش لە منەکان دەڕوانی ئەو شتانەی کە دروست بکرێ وەکو لونس لە بۆ سوبی بەکاربێ یان شفتی بەکاردێن زیاتر لە بۆ شێوێ لە بۆ پارشیوانە بۆ زیاتر خودڕەواتیش دەبن. زۆر باشە. خیاریش ئەوار سرە چییە؟ لە بۆ پارشیوان خیاری دەبن. ئەدی وەختی بەربانگی؟ خەڵک زیاتر تشتی دەبا یان فەرقی نییە شتەکان؟ با لە بۆ بەربانگان ئەویش تایبەتی خۆی هەیە لە بۆ بەربانگان زیاتر خورما یعنی بە دەرەجە یەک هەموو سفرەیەک خورمای دەبێت هەبی شەربەت دەبی شەربەت هەر هەبی لەسەر سفرەی یعنی ئەوانە زۆر زۆر دەبن ئیدی کە هەیە حەزی لێ شفتیش دابنێ لەگەر ئەوەش هەر بەکاردێنن. کەرستەی هێلکە بە کوارگی چییە؟ کەرستەی هێلکە بە کوارگی پێویستمان بە کوارگە، پێویستمان بە زەیتیە ئەگەر ناتوانین زەیتی زەیتونیش بەکاربینیان زبدە و هێلکەی خۆمانە شمرۆهینە و بەس هێلکە فەقیرە زۆر کەس پێ دەوێنی دەتانی بە هەموو شێوازە چی دروستکەی دەتانی تەماتەی لەگەکەی تەماتە کوارێک لیبەری شیرن لیبەری تیژ بەس ئەوڕۆم بە شێوازە چی دروستی دەکەین؟ ئەو ڕۆی یعنی بەس هێلکە و کوارگە؟ هێلکە و کوارگە لەو پاشیوێ نامانەوێت زۆر قورس بیتم. باشە، چەند شێوازی خواردنمان هەیە بە هێلکەی دروست بکرێ؟ شێوازی زۆر زۆرە. زۆرە بە کەیف خۆت سوکای؟ بەڵام ئەو دیار ئەو شێوازانەی کە دیارن لە ناو مەئەمە زۆر دەیان خۆن بەخۆی لە کوردەواری مێخلەمە زۆر. ویستمەوە بڵێم مێخلەمە زۆر خۆشە مێخلەمە. هێلکە و مانجون تەماتە، هێلکە ئاسایی، هێلکە بە ئارد، هێلکە بە ئارد، هێلکە بە بیبەری تیژ، بە زەیتون، بە پەنیر، شێوازی زۆر زۆرە. زۆر زۆر شێوازی هەیە. هەروەک شێف گوتی هێلکە دەتانین بە ئەنواع دروستی بکەین. باشە شێف، زەڵاتەکیشمان هەیە، ئەو زەڵاتە چییە؟ زەڵاتەکی بروکلیمان هەیە ئەوڕۆ، سەرەکەکەمان بروکلیە، تەماتەیە، خیارە، کەرەوزە، سۆسە چلۆ دروست دەکەین بە سرکە و بە زەیتی زەیتون و خێ. باشە، ئەو ئاڤۆکادۆیە لە بۆ چ بەکاردێ؟ ئاڤۆکادۆ بەسوودا و لۆ پارشیوان لە سفرەدا دەنێن، ئیختیاری دەتانی داینەی و شتی کەشمان هەیە، ئەو شتانەی کە بەیانیان ئامادەیە، زەیتونە، پەنیرە، ناو زەیتی زەیتون و زەیتونی. باشە، عادەتەن ئەو خواردنانەی لە بۆ پارشیوان دەخورێ خواردنە بەیانییەکانە. بەڵێ. بەڵام دەتانی گۆڕانکاری لە هێلکەی بکەین هەروەچی شێف باسی کرد. شێف، ئەتوو ئێستا ئەو زەڵاتت لەگەڵ هێلکەی دانە. بەڵێ. چ زەڵاتە چکە دەبی؟ ئەنواع بە دڵی خۆتە؟ ئەو زەڵاتە مانە بە دڵی خۆم دامنە، تاین زەڵاتەکەی بگۆڕی بە کەیفە خۆتە. باشە، چ خواردنێک یان چ زەڵاتێک لەگە هێلکەی نابی یان چ شتێک ناتانین وەچی کوارگی تێکەڵ بە هێلکەی بکەین خراپە؟ لەگەڵ کوارگ و هێلکەی تێکەڵ بکەین؟ یان بەتەنێ لەگە هێلکەی تێکەڵ بکەین. هیچ خواردنێکی ئەو هەمان هەیە زدی هێلکەی وی؟ زدی هێلکەی مادەنوس. مادەنوس. مادەنوس بۆ ساردەشی زۆر دروست دەکات، ناتانین لەگە هێلکەی بەکاری بینین. زۆر باشە، نە لە ناو زەڵاتە، نە لەگە هێلکە. ناو زەڵاتە دەبی ئێستا تەبولە خاص بە مادەنوسی دروست دەکرێتە. بەڵام لەگە ئەو تەپولەیە کە بە مادەنوسی دروست کرا تاین لەگە هێلکەی بخۆین؟ ناتانی. زۆر باشە، ئێستا با دەست پێ بکەین؟ ئۆکەی، پێویستمان بە مەقلەیەکی هەیە. زۆر باشە. لەوەی کوارگەکەی سۆر بکەینەوە. ئەمە کوارگەکەت لۆ سۆر دەکەمەوە. شێف، یەک پرسیاری دیکەم هەبوو. ئۆکەی. باشە، لە پرۆگرامی ڕابردوو ئەمە ستیکمان دروست کرد. باشە. کوارگەکەی جیاواز بوو. بە خۆت هاتیە بازاڕە لەگەڵم. وای. بەڵام ئەو جارە من کوارگەم نۆکڕی. ئەتوو کوارگەکەت کڕی؟ ئەو جارە هەمان کوارگەکە کڕیمان. بەس لە ستیکەکەی ئەوەمان لێ کردەوە. ئەوەمان لێ کرد. لەوەی لێی ناکەینەوە، لەوەی هێلکەی لێی ناکەینەوە. هەم شێوازی جوان دەکا، هەم ئەو تەریقە بەکاردێلۆ هێلکە بە کوارگە. باشە، هێلکەش وەچی ستیکی دەبی کوارگەکی تایبەتی لۆ بەکاربینی یان بە دڵی خۆت؟ نا، بە دڵی خۆتە. Thank you.
استاش هلکه با کارگر کمان لستر آگریا تاوره دکم به جوانی ببرجه. وانی شف. بله. شف استاش زلاته کمان لود روز دکاتن. پیست من بلی مویا. بله پیست من بلی مویا. زیتی زیتون. سرکه خه. لبو سوسکی. لبو سوسکی. بیبری رشش ده و سکا پرشی و بیبر رشی لو بکار نینا. شف او خوارد نتن دی پیدا تیتا حاضر دبی. سکن کارگر که دکتا طبقه خواری هلکه کن دبی آگر که کس کن کم تقریبا 5 دقیقه زیادتری پیدا کردی. 5 دقیقه زیاد. بله. هلکه با خوی خوارد نه چی زور سریع. زور سریع. بس لبر کارگر که این عمانه کارگر که من بسته و هلکه کج ببیته دبی آگر که کس کنو تکاتی دیوتن. باش. والا جو که اون دستر ما یا. و تکاستر سرکه. باشه شف. بله. یکم زار مستوستکی ده گرینه و او زه پاشان کرسته زلاتکی ده خینه نای هرو چی گوت من خیاره تماته بروکلیه استاش سوستکی جوان لیگ ده دیم باشه بله. من همو زاره که بروکلی ده شو موا بله. یعن کروزه یعن خاصه یعن هندک سوزواته بله. یکسر نای شو موا و بکاری بینم بله. دیخمه نو آوی بجوانی دوسته دقل نو آوی بی بجوانی پاک ببتوا او زه بکاری دینم بخوی زیازی تایبتی هیا؟ زیازی تایبتی بله پینز دقیق سوزاد دقیق نو دادنی و زیازکی دادنی او زیازم لیتی و چی اوی بکه هاش تکی دکلینی تعقیمی دکات تعقیمی دکات میکرو بکشتا چی اوی بیتن لناوی ده باتن چونکه تن گرینگ اما و اگر او زیازش نبو اتو دتانی کمک آوی شلتین کمک نبی آوکت زور گرم بی بکاری بینی لو او سوزادانی که تیو بیشوی زور راسته چون که تنگرینگ اما خواردنی بتام و خوش آماده بکین و با دیزاین که جوان آماده بکین اون ده گرینگ که با جوانی کرستکان بشوین و اگه داری تندرستی خومن بین لخواردنکان و گرینگی با پاکو خوانی بدین او زه با قاپی بی با تقوی بی با بوشتانی که با کاری دهینین او زور گرینگ روی توشی حالتا چی نبین سفره پرشه و من حاضر و زور بخیر بین بخیر بین یا خواهد برای زن که حسین او سفره لبو پرشه شف آماده کردیا هیلکه و کوارگه او زهیوادارم استا هموتان تعقیب کنم رای خودتان بما بلین بشفی بلین پلکه قدریا قد هیلکه خواردیا و کوارگ ادی اتو فخر يا خان والله من بس كوارق مخوارد هيك كشمه هو خوارد هيك كوارق بيكا اوتي كرنت خوارد يعني نعم والله اتو كا حسين والله خوارد اسمه خوارد تت كا شروان والله يا مجدو خوارد يا كم زياره تعقيد لك انه دفر متعقيد كان ورا خوتان بس شافي بلان شافي اگر ناخذ بو بلان مشكله ما لما قال عيد جابي يعني اه بدري ان شاء الله بلا اي بس تخرج بالعافيه تمام الصابون جلي يعني بسم الله هندك سار بويتوا هندك سار ده زوكي بخوش سار شف هزدا كم زور خوشة أنا جي كم زارة تعقيدة كمو بس زور خوش جارة بس شوافش زيادة ده كان هيت كلام علي أما زيادة إيكا بمخلمة ده كين بمخلمة يبا وتماتو بياز بيبري هيت كبا وتماتو ده كين أوانا زور عزبة ده كين وبز ودائما ده كين بس أخوات لك نمنا ويا كمين زارة وشتش تايبتها احز لکم شده چی بتایمی شو دست خوش بی دست خوش بی خوش اوانی دست خوش بی ربی از دل با پشوان او نو اخوار نانا زور خوش تره نمونه لبرند و لمرگ و اشتانه یعنی دل دوا بی خوی سکتر بسر معیده راست تاکی و یعنی اخوار نچی با استفاده و با پروتینه لشی وشتی والا خوش ده که پشوان ایسان تیدا بروج دی بل رمضان ده راستا ای معز پیدا کنم جسان خوش بی شته چی باشه و زلاتش زور گرینگل باشه زلاتش زور گرینگل والله اما به دائما یعنی او شتانه مانی لو پاشی وان زلاتو فواکو شفتیو او شتانه زیات له پاجنانی دی خو کک حسین لبرتک دلن پیرش ام کسک دته پشتاوم یعنی رنگی راشه کسکا رنگی گنمیه اسمره
بنسبت گوندی پیرش اما فتر که من علاقات من لگر خلچی پیرش هیا بله خلکه چی زور برای زو ساده تیده هیا بله زور میوان دوستو اما وکو برین شخصی خوما نشته زی او گوندی نینه خلچی او گوندی بین یعنی تواوی معلوماتی او گونده مالکن بی بنام وکو او برادرانه دارین که او گونده دا مزرعه وقت خوی کابره چیلی مثلا رشپیز بوا ناویان لینه پیرش یعنی وبزن پیر بتمنیش بو از لون صد سالک پیش استابو بی صد و پنزه سالک پیش استابو بی تاریخ او گونده هیا خلکه چی برزی دیه براستی ها بپی اوی که انگو مالی خوتان الیرانه ها دیاره ایرتان زور بدله کشو هوایی که کشو هوایی که خلکه کشی ها خلکه که زور برزی علاقات من زور ها مثلا علاقات اجتماعی و حتی خدمتش من لگر یعنی لگر خلچی گوندی پیر روش ایدی اوانا یعنی دستت خوش بیتن او دا شتکی زور جوان او را لمیوانا کانی مهی هموی دا کو کرن استا کاک حسین کری دا فخریه دا فخریه کاک شیروانیش کری دا قدریه دا قدریه اوانش بوکو خسونه ما شاء الله یعنی بیتن سلامت باشا وکو زاران که رمضان پیشتر هبو خلکه که افتاری دا کرده و بربانگی دا کرده و پشوه که ایشو کارکایی دا کر ساعت دوازده دخوت دوائی لبو پشوه هاو بسته و ایست اوش تلنانگو مایا یعن بخبرن حتی پشوه کزنانی ما پشوه دا خود من دا با توجه حشی بدهی لسر پیشتریش لوانه لکم زیادتر پیشتر لرمضانی پیشتر خلق زیادتر تامز روی خواب بود. یعنی زمان قدیم لکنوان او نبود. یعنی شابان جدای نوستینه. که وقتی پاشه بود آتیر نان یعنی عذر کردی و دوباره نوستینه و تا ملا اسمینه. مزگفت ما هم بود. ملا اسمینه بان جدای تو هست اینو. یعنی اوانا زیادتر دبای اسراعت لخواب کهی بکن. لبروی وکو استانه بود. یعنی ملا حتی سبینه بخبر بنو اشتران. هر دسته ملا بان جدا باید او زر رمضان باید و یا رمضان نباید دبای ملا اسمینه همو خلق بخبر بیه. خاصا اوی او حیوان دار بود اوی مر دار بود اوی ایشیان همو لگونده که اوی چوبا فلاحتی یعنی اوی چوبا مثلا کاروان بود او کاتی او ها بود. خواندنی پاشوانی قدیمی جلوانه دخم زیادتر معلوماتی دولت دخم بسیاره اتو بخود استا خواندنی لبو پاشویان بر بانگی حاضر دکیم بوکه نه بوکم بوکه ام لسا حاضر یه بوکه اتو حاضر دکیم بلچیان چشتک زیادتر لیدنی لبویان والای چی ازیان لبینو یا لیدنی چه خواندنی که زور خوشه و خستو زور بدلیتی والای زوری خستو پرسه خسته جان تقوار نکرده بود. بکم زور خوشه. و الله. هر سیلینی امن دخو. ماشاءالله و بکو خسته زور تبعنه. هریم با او. هر سیلینی. هر سیلینی خون با دستی.